چواردە ساڵ یەکەم ڕۆژنامەیان بە زمانی کوردی دەرکرد هەرگیز لەو بڕوایەدا نەبوون نەوەکانی دوای خۆیان بەهۆی کاری ڕۆژنامەوانییەوە لەسەر دەستی دەسەڵاتی کوردی دووچاری گرتن و کوشتن ببێتەوە بە درێژایی چەند ساڵی شەڕی ناوخۆی پارتی و یەکێتی دەیان ڕۆژنامەنووس دووچاری کوشتن و لێدان و گرتن بوونەوە بەڵام ئەوسا لەبەر ئەوەی هەموو لایەنەکان دەستیان لە ڕۆژنامەنووسانی یەکتر نەدەپاراست بۆیە زۆربەی ئەو پێشێلکاریانە دیزە بەدەرخۆ نەکران و لە خەڵکی دەشاردرانەوە دوای بڕانەوەی شەڕ ڕۆژ لە دوای ڕۆژ پێشێلکاریەکان لە زیادبووندان کوشتنی هەردوو ڕۆژنامەنووس سەردەش عوسمان و سۆرانی مامەحەمە دوو نمونەی زیندووی حاشا هەڵنەگرن کە دەسەڵات دەیەوێت تەنانەت کەیسەکانیشیان لە یادەوەری هاوڵە ڕۆژنامەنووسەکانیاندا بسڕێتەوە نیاز عەبدوڵڵا ڕێخەری سەنتەری میترۆ لە هەولێر لەو بڕوایەدایە بەهۆی ئەوەی دەسەڵاتی قەزایی و جێبەجێکردن هەنگاویان بۆ سزادانی ئەو کەس و لایەنە نناوە کە پێشێلکاریان لە دژی ڕۆژنامەنووسان ئەنجام داوە بۆ یەگەشبین نیە لە ئایندەیەکی نزیکدا پێشێلکاریەکان کەم بنەوە ساڵی پار بەهۆی خۆپیشاندانەکانی خەڵکی کوردستانەوە سەدان پێشێلکاری گەورە لە بەرامبەر ڕۆژنامەنووسان کرا دەیان ڕۆژنامەنووس دووچاری گرتن و لێدان و بریندارکردن بوونەوە بەڵام تەنها کەسێک لەسەر پەلامارانی ڕۆژنامەنووسان ڕوبەڕووی دادگاییکردن نەکرایەوە سەرەڕای ئەوەی لە بڕگەی پێنجی مادەی حەوتی یاسای ڕۆژنامەگەریدا بەدەخ هاتووە هەر کەسێک بەهۆی کارەکەیەوە سوکایەتی بە ڕۆژنامەنووس بکات یان دەستدرێژی بکاتە سەر ئەوە هەمان ئەو سزایە دەیگرێتەوە کە بۆ دەستدرێژیکردنە سەر فەرمانبەرێک لە کاتی یان بەهۆی بەجێهێنانی ئەرکەکانی دانراوە بە گوێرەی راپۆرتی وەرزی سەنتەری میترۆ کە ئەمڕۆ بڵاوکرایەوە تەنها لە سەرەتای ئەم ساڵەوە 16 ڕۆژنامەنووس بە نایاسایی دەستگیر کراون 6 حاڵەتی لێدان و 1 حاڵەتی هەڕەشە و 1 حاڵەتی هێرشکردنە سەر بینای کەناڵی ڕاگەیاندن و 1 حاڵەتی سوکایەتی کردن بە ڕۆژنامەنووسان هەبوون لە دەرەوەی ئەو راپۆرتەش تەنها لە 48 سەعاتی ڕابردوودا دوو حاڵەتی پێشێلکاری هەبوون لە ئاکرێ سەرنووسەری گۆڤاری ئاشور دەستگیر کراوە و لە گەرمیانیش هەڕەشە لە بەرپرسی نووسینگەی ڕۆژنامەی هاوڵاتی کراوە ڕۆژنامەنووسێک پێی وایە دەسەڵاتی کوردی هەرچەندە یاسای ژمارە 35 بۆ کاری ڕۆژنامەگەری دەرکردووە بەڵام لە ڕاستیدا ئەو یاسایی بۆ داکۆکیکردن لە ڕۆژنامەنووس دەرنەکردووە بەڵکو بۆ ئەوە دەریکردووە تا بیکاتە واجهەیەک بۆ ئەو پێشێلکاریانەی لە دژی ڕۆژنامەنووسان ئەنجامی دەدات و هەر لە پەنای ئەو یاسایەوە کاری ڕۆژنامەگەری لە پیشە قورسەکەوە بکات بە پیشە مەترسیدارەکە لە یادی 114 ساڵەی ڕۆژنامەگەری کوردیدا لە هۆڵی فەرمانگەی ڕووناکبیری شارە زوور یادی 114 ساڵەی ڕۆژنامەگەری کوردی کرایەوە و ڕۆژنامەنووسان و پارێزەران و شاعیرانیش پێیان وایە دۆخی ڕۆژنامەنووسی لە کوردستان ڕۆژ بە ڕۆژ خراپتر دەبێت هێشتا دەنگە ئازادەکان ناگات بە شوێنی خۆی کە بۆ هەر گەلێکیش وەکو قاندی ئەڵێ ئەگەر هەفتەیەکە ئەگۆشیاریم بیت ئەوە من بەسەر بەخۆی بە مانگە سەر بەخۆی پێبەخشن ئێمە ئەگەر تا ڕۆژنامەکانمان و ڕۆژنامەگەرەکانمان ڕۆژنامەنووسانمان ئازاد نەمن بەڕاستی دەنگی ئازادیمان بە گەلان ناگات و ناتوانین کە کۆشکی شوشە بەندی ئازادی و گەلی کوردمان بە لووتکە بگەێنین پێم وایە ئێستا ئەگەر سەیری ڕاگەیاندنەکان بکەیت لە ئێرانە ڕاگە بڕیارێک دەرچووە کە ئەبێ سەرچاوی ئەوە هەواڵە دیاری بکرێت یعنی بە واتای ئەوەی کە هەموو شتەکان لە بن بێت بەڵام پێم وایە دەسەڵاتی کوردیش